بینەرانی خۆشەویستی بەرنامەکانی تلیڤیزیۆنی کۆمەڵە ئەم کاتەتان باش. من پەروین عەلی مورادی بە لێکدانەوەی هەواڵێکی تر لە خزمەت ئێوەی خۆشەویست و ئازیزدام. بەڕێزان هەروەک لە هەواڵەکانی ئەمڕۆدا بینیتان ژمارەك لە ژنانی هەرێمی کوردستان دوێنێ سێشەممە سێ مانگی مارس بەڕێپێوانێك چوونە بەردەم بەڕێوەبەرایەتی ئەوقافی شاری سلێمانی و لە دژی وتاری مەلاکان لە مزگەوتەکان دژ بە ژنان ناڕەزایەتیان دەربڕی. لەم پەیوەندەدا داواتمان کردووە لە هاوڕێی ئەسعەدی ڕۆستەمی بێت بۆ ئستیدیۆی تلیڤیزیۆنی کۆمەڵە تا وردەکاریەکانی ئەم کۆبوونەوە ناڕەزایەتیەمان بۆ باس بکات. هاوڕێی ئەسعەد زۆر بەخێر بیت. سپاس. ئەوەی کە ئەمڕۆ لە هەواڵەکاندا بڵاومان کردەوە تەواوی خۆپیشاندانەکە نەبوو، تکایە باسی وردەکاریەکانی ئەم کۆبوونەوەیمان بۆ بکەن. بەڵێ، سەرەتا وەک لە هەواڵەکانیشە ئاماژەی پێدرا لەسەر بانگەوازی گروپی ژیان کە گروپێکی چالاکە بۆ داکۆکی کردن لە مافەکانی ژنان لە هەرێمی کوردستانی عێراق بانگەواز کرابوو لە دژی ئەو وتارانەی کە کۆمەڵێک مەلای ئاینی لە مزگەوتەکان لە تۆڕە کۆمەڵایەتیەکان کەڵکی لێ وەرەگرن بۆ ئەوەی کە توندوتیژی و بە جۆرێک کولتورێکی زۆر پیا و سالارانە و دژی ئینسانی لە دژی ژنان خەنەڕێ ئەوان ئەو بانگەوازەیاندا بوو کە چالاکانی بواری مافەکانی ژنان کۆ ببنەوە و بڕۆن لەبەر بەڕێوەبەرایەتی ئەوقافی سلێمانی لەوێ یاداشتێک بخوێننەوە تێدا ئاماژە بەوە بدەن کە بەپی ئەو دکۆمنتۆ گرتە ڤیدیۆیانە کە ئەوان لە اختیاریانە بەپی ئەو توێژانەیە کە لە ڕادیۆکانی سەر بەم کەسانە و بڵاوە بێتەوە بەپی ئەو قسانەیە کە لە فەیسبوک و شوێنەکانی تر ئەیکەن بۆ نمونە ئاماژەیان بە قسەی یەکێک لە ئەو کەسانەدا کە ئەڵێ ژن بۆ ببێتە دەرەوە کار بکە، ژن لە ماڵەوە دانیشێ، ژن خۆی وەسیلەیەکە بۆ دروستکردن و بێ مناڵ دروستکات و بەگشتی بە شێوەیەکی زۆر وەحشیانە هێرش کرا بۆ سەر مافەکانی ژنان و لەسەر بانگەوازی گروپی ژیان ئەمان هاتوون کە ئەو ناڕەزایەتیە دەرببڕن. ناڕەزایەتیەکە لە یەکێک لە شقامەکانی شاری سلێمانی دەستی پێکرد ڕێپێوانەکە و بەرەوبردن بە ڕێوەبەرایەتی ئەوقاف ڕۆشتن ژنان لەم ژنان و هەروەها پیاوانیش دیارە تێدا بەشدار بوون لەم ڕێپێوانە ئاماژەیان بەوەدا بە ئەو دروشمانەیە کە لەسەر سنگیان ڕایانگرت بوو کە نابێت ڕێگە بدرێت بە هیچ مەلایەك لە هیچ منبەرێکە و چە لە مزگەوت چە لە شوێنهای تر لە ژێرناو ئەوەی کە ئەوە خەریکن بە سلاح تەبلیغی ئاینی خۆیانەکەنوانە بۆ شێوە سوکایەتی بە ژنان بکرێ. لەبەردەم بەڕێوەبەرایەتی ئەو قافیش یاداشتێک خوێنراوە کە ئەو یاداشتە هەر ناوەرۆکەکەی ئەوە بوو کە ئەبێ بەرخورد لەگەڵ ئەو کەسانە بکرێت کە هەوڵەدەن لە ڕێگەی وتارەکانیانە و کۆمەڵگا بەرەو تونوتیژی لە دژی ژنان بجوڵێنن. بەڵێ، سپاس. بەڕێوەبەرایەتی ئەوقافی شاری سلێمانی هاتە پێشوازی ناڕازییان و وتارێکیدا، ئایا ژنان بە وتارەکەی قانع بوون؟ لە ڕاستیدا ئەوە پێشوازی نەبوو بەدوای ئەوەی کە ژنان و بەدوای ئەوەی کە هەڵسوڕاوانی بواری مافەکانی ژنان گەیشتنە بەردەمەوە بە ڕێوەبەرایەتیە تەلەفۆنی بۆ ئەوانەکرێت لەلایەنێکی لەوانەوە کە ئاگادار بن ئێمە هاتووین ناڕەزایەتی بەم کردەوە دەرەبڕین. کاتێک کە بەڕێوەبەری ئەم شوێنە هاتە دەرەوە خۆی وانیشاندا کە ئەسڵەن ئاگاداری ئەوە نەبووە، پێوابووە بوو بۆ سەردانە ڕۆن بۆ لای ئامادگیەوەمان نەبووە لە حاڵێکە کە ئەم ڕێپێوانە و تەبلیغ بۆ ڕۆشتن بۆ ناڕەزایەتی دەبڕین بە نسبەت ئەم ڕێپێوانە و چەند ڕۆژ بوو لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو بووە و داوا لە هەڵسوڕاوان و داوا لە ژنانەکرا کە بەشدار بن لەم ڕێپێوانە. لە وتارێکی شاکەوان دایەن تانم بێژم ئینکار هەموو ئەو چتانەیان کرد کە ئەکرێ و وتیانەوە بەهۆی ئەوەی لە دەرەوەی پارێزگای سلێمانی بووە لە شارەکانی تر بووە، پێمان وانییە لە سلێمانی بێ، بەڵام هەر گروپی ژیان سەلماندیان بەو دکۆمنتانەیە کە لە بەردەستیانایە، بەو گرتە ڤیدیۆیانە کە لە بەردەستیانایە
بو وتارانەی کە مەلاکان لە مزگەوتەکان داویانە لە دژی ژنان و تەنانەت لە دژی پارلەمانی کوردستانیش کە بۆ نسبەتەوە قسە کرابوو ئەوانە دەریان خست کە ئەو بشتەوانیە و بگشتی ئەسڵان ڕازی نەبوون لەو وتارەی کە بەڕێبەرایەتیەوە قاف پێشکەشی کرد و ویستی شتەکە زۆر کەمڕەنگ نیشان بات و تەنانەت شتێککە من گوێمرێ بۆیشەوە بووکە خۆب مەلایکە قسە ئەکات ئەوە ئەڕواتە خانەی ئازادی ڕادەربڕینەوە. ئازادی ڕادەربڕین ئەوە نییە کە هێرش بکرێتە سەر مافەکانی نیوەی کۆمەڵگا بە ژنان وەکو وەسیلەیەك بۆ تەولید مناڵچاییان لێ بکرێ و بە پێ ئاینەکەی ئەو باسیلیەکە دەبێ توندوتیژی لە دژی بنوێندرێ پەرەدان بە چەند ژنە پەرەدان بە سیستمی پیا و سالاری هەموومانە بەس لەواکە کە ئەمە مەسەلە ئازادی ڕادەربڕین ئەمە مەسەلە هێرشکردنە سەر مافەکانی ژنانە و ئەوان لە شوێ بنکەکانی خۆیان واتە لە منبەری مزگەوتەکان و ڕاگەیاندنەکانیان کە لە بەردەستیانەیە بۆ شێوە لە دژی ژنان کاریان کردووە. ئایا کەس بەرهەڵاستی ئەم کۆبوونەوە ناڕەزایەتی ژنان بووە؟ بەداخەوە لە نزیکەوە کۆتاییەکانی ئەم ڕێپێوانەی گروپی ژیانە چەند کەسێ لەوانە کەسی گیان زۆر بە شێوەیەکی عەلەنی و بە شێوەیەکی ئەتوانم بێژم زۆر دژی ئینسانی هات و سوکایەتی کرد بە ژنان و دەنگەلێکی عەجیب و غەریبی لە خۆی ئەو دەرهێنا کە لەلایەن ژنانە و جوابی درایەوە پێوترا کە بۆت نییە بۆ شێوە لەگەڵ ئێمە بجوڵیتەوە و ئەو سەوت و دەنگەلە کە لە خۆت دەریێنیە سەن سەوتی ئینسان نییە و بێبیتەوە بەخۆتە و کە بینیان ژنان بۆ شێوەیە مقاومەتیان کرد لە مقابل ئەو هەڕەشەی ئەو کەسەوە چەند کەسێتر لە دەوروبەریان و کە هەوڵیاندا سوکایەتی بە ژنان بکەن پاشەکشەیان کردوە ژنان توانیان قسە و باسی خۆیان لەبەردەم هەموو دەستگاکانی ڕاگەیاندن کە بە خۆشحاڵیەوە بەشێکی زۆریان لەوێ بەشدار بوون باس بکەن و کۆمەڵگای لە ئاگادارکەنەوە. هاوڕێستا زۆر سپاس بۆ بەشداری. بەڵی بینەرانی خۆشەویست، ئەوەی کە پێشکەشتان کرا لێکدانەوەی هەواڵی ئەم هەفتەیەمان بوو. تا لێکدانەوەی هەواڵێکی تر هەر بژین بە ژیانێکی شاد و کامەران ماڵەوە.